باس لەوەکەین چۆن منداڵ وا لێ بکەین بچێتە سەر کورسی دەلاچی ئەمە یەکێکە لە گرفتەکان زۆر جار دایکان و باوکان ئەم گرفتیان بۆ دروستە بێت منداڵەکانیان لە بابەتی کاتێک دەبن بۆ ڕۆژی سەر چاکردن ئەو گرفتیان دروستە بێت مناڵە ترسێت ئەم ترسانە چۆن بڕێوێنینەوە دانی کوڕی خۆشمان وابواری لەسەرەتاوە ترسا بەڵام ئێستاوانێ سەبەبی خۆی چێتە سەر کورسەکە و دانیشێت کاک شاڵاو تالیب دەلاک لەگەڵمانەیە ئەمڕۆ و هەم ستایلێکی مناڵانەمان بۆ چاکەکات و هەم قسەش لەسەر ماکەین کاک شاڵاو زۆر سڵاو لێبێ و بەخێربێ کاک شاڵاو سەرچاوان کوڕی جوان تۆش بەخێربێ خێربێیت سپاسەکەم بۆ ئەم دەرفەتە و زۆر سپاس بۆ کەناڵەکەتان زۆر سپاس بۆ تۆش مناڵ سەرەتا کە هەیە بۆلاتان چۆن ڕازیەکەی لەسەر ئەم کورسێدا بنیشێ زۆر مناڵمان هەیە خۆی یەکسەر دانیشێ زۆر مناڵیشمان هەیە کە تەمەنەکەی کەمترە تازەیە تازە دەلاخانە بینێ تۆزە کێشەمان بۆ دروستەکە لەبەرەوەی کە شتەکان نامۆیە بەلایەوە لەبەر ئەوە ئێمە دوور ڕێگاخێنە بەردەمی ئەو مناڵە یەکیانەوەیە کە لە باوەشی دایکە بۆی چاکەین ئەگەر لەگە باوچە هاتمێ لە باوەشی باوچە بۆی چاکەین ئەوەی کەشیان گیانی و ئەوە ئیتر پەشتەماڵە لایشیە بەسین لە باوشێ بەسین جەدای پەشتەماڵێکیش لە مناڵەکە بەسین یا بە شتێکەوە مەغژوڵیەکەین بە ئایپاتێکەوە یا بە شتێکی مناڵانەوە مەغژوڵیەکەن هەتاوەکو ڕایە لەگە چەند گرنگە کورسەکە و کورسیانە بێت کە یاری مناڵانن ئەبینی لە هەندێک شوێنە هەیە بڵێ ئەوە مناڵ ڕاکێشە زۆر شتێکی باشە ئەگەر بکرێ هەموو دەلاخانەیەک تیا بێ هەموو دەلاخانەیە بۆ مناڵ ینی بەس تا مەخصوص نەبێ بۆ نمونە بەس بە ئیشی یعنی مناڵانەوە هەموو دەلاخانەیەک بەشی مناڵان ئەگەر ئیشی مناڵان کات ئەو کورسیەتیا بێ زۆر باشە بۆی هیچ نەبێ مناڵەکەش نەترسێ بەڕاستی تۆ ئەو یاریانی کە مناڵ لە تەمەنێکە حەزی لێتی لە کاتێکا کاچێ بۆ دەلاخانێ بۆ سەر تاشخانەی تر کە ئەوەی لێبێ تۆزە ترسەکەی ڕەوێتەوە ئەمە قسە لەسەر ئەو ستایلی ئەمڕۆ بکەین کە بۆ ئەم کوڕە جوانەیەکەی با جارێ سەرەتا لەوە دەست پێ بکەم لەگەڵ تۆیە باوترین و گونجاوترین ستایل بۆ ئەم ساڵ لە لای مناڵ چ ستایلێکە کێوتان سەری بۆ بە پێی وەرز خۆی ئەم ساڵ لەبەرەوەی گەرمایە زیاتر مناڵان قژیان بۆ کورتەکەنەوە بۆ ئەوەی کە زۆر مەغژوڵی نەبن شتیان بۆ لێبن بەڵام وەکو باوترین کە ئەمڕۆ لە وڵاتی ئێمەیە و لە شاری سلێمانی کە زۆر باوە نیو کلاسیکە نیو کلاسیک بۆ مناڵ شتێکی ئاسانە لەبەرەوەی خەتێکی بۆ تێکەیت و قژی بەلایەدایەنێ ئێستا بۆ ئەم جوانە ئەم قژە پێڵێن قژی سپایکی پێڵێن ئەم سپایکە بەڵام بە شێوازێکی کەپسە سپایکی کەپسی پێڵێن واتە قژ تاڵتاڵی ئەەکەین ئەم قژە تاڵتاڵەکەین وەستێنین کات بۆ ئێمە زۆر گرنگە کاتەکە خۆی ئیتر بەپێی ئەو ستایلێ ئەسا ئەم ستایلە زۆر کەمی پێچێ کە بەشی سەرەوەی زۆر کوور نابێتەوە ئیش لەسەر بەشی خوارەوەی ئەەکەین باشە تا چەند گرنگی بەوایان لەگەڵ ئەو سەریکە بۆ مناڵەکەی چاکەن لەگەڵ دەموچاوی مناڵەکەیە بگونجێ ئەوە چەندە گرنگە هەندێک مناڵ هەیە قژی زۆرە فەیزی دەموچایی وا جوانترەکەم قژە هەر بە زۆری بمێنێتەوە هەندێک مناڵی ژەیە وا جوانە قژەکە بۆی کورکورتیتەوە چونکە سەری خڕ بێتەوە هەندێک وەچەک هەیە وەچەکان زۆرن ئەگەر بکەین بە بەشەوە چواروەجی هێکمان هەیە لە شێوەی خڕی بڵێ هەمانە بەڵامی تر بۆ مناڵ هەموو شتێک لە مناڵ جوانە مناڵ شتێک نییە خۆی بەراتێکی تایتر کای بینیت هەلە خۆی جوانە گەشتێکیشی بۆ نەخشیش زۆرتر لە مناڵە کرێوانیە سام قژە لە کۆتاییان نەخشێکی جوانیشی بۆکەین کەفشی هاوی نەبێ مناڵ زۆر گرنگی بەوایە کە نەخش لە قژیا دروست بەخواستی خۆی حەزی کردوم ستایلی بۆ بکەیان تۆ خۆت بۆی هەڵبژێری چەند گرنگە پرس و ڕایش بە منداڵ خۆشی بکرێ کاکشاڵ هەموو جارێ ئێمە پرس بە مناڵەکەین ئەڵێن چی بۆ بکەم مناڵیش نەبێ هەش کەسێک بێتە بەردەستمان پێی ئەڵێن چی بۆ بکەین ئەتی مناڵ زۆربەی مناڵەکانەوە نییە هەمووی چاولی یەکتریەکەن ئەڵێ با کلاسیک بێ باشە کاک شاڵاو بەکارهێنانی مجەفیفە و جێڵ و سپرا و ئەمانە بۆ مناڵ گونجاوە یعنی لە چ تەمەنێکەوە توانین بۆی بەکاربێنینیان تەنها لە بۆنە و یادەکان نابێ بۆیان بەکاربێت ئەکسەرێتی لە بۆنە و یادەکانە ئێمە بەکارهێنی بۆ مناڵ زۆر مناڵ هەیە دڵی زۆر بە ڕنگ خۆشە ئێستا ڕنگ هەیە ئەین لە قش سا من لە لامە بڵێن هێناومە ئەم ڕەنە کاتیە بە ئاو لێ بێتەوە هیچ تاسیری لە پێستێن مناڵە ناکە لێت و ڕەنگی شیەکات و دیکۆرەکەشی جوانەکات و ئەم مناڵی تر
لە ماڵی شۆتوانێت باوکەکە دایکەکە بۆی بشۆرێت باشە کاک شاڵاو لێ بێتەوە زوو زۆر باشە زۆر کاتێ ئەو مناڵانەی کەیتر تەمەنێکی زۆر کەمیان هەیە هەست بەواکەن دایک و باوکەکە قژی ئەو مناڵە زۆر بەهێز نییە ڕاستەخۆ بیر لەواکەنەوە ئەڵێن بە ببین بۆ لای دەلاکێک بۆی کە سەری بۆ سفرکات بۆی کە دواتر قژی زۆر بەقۆت بێ زۆر بەهێز بێ ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر بەهێزبوونی قژ دواتر بەهێزبوونی قژ ئەوە زۆر کاریگەرێکی ئەو تۆی نییە بەس چی ئەکات قژ سفرکردن بە گوێزان ئەمە یەک تۆز قژەکە زبرەکە واتە تۆزێ ئەگەر تاڵەکانی زعیف یەک تۆز ئەستوریەکە قەڵەویەکە ئەمە ژواکات سیرەکەیت ئەڵێ قژەکە پڕ بۆتەوە ئەمە ئەوە نییە کە بڵێن قژەکە هاتە بێتەوە لە بێخەکەەوە بەس ئەوەیە ئەوە ئاگەێنێت کە ئەم قژە تاڵەکان یەسوورە بێت و شێوازێکی پڕ ئەیا بە قژەکە باشە بە باسێک لە ئەزمموی تۆش بکەین ماشەڵا زۆر بەباشی قژی ئەو مناڵە ئادەسوکلی زۆر خێرە چەند ساڵە سەرقاڵی ئەم پیشەی تۆ کاکە شاڵا خۆم هەر لە مناڵیەوە لە بەردەستی خاڵما فێر بووم بەڵام وەکو ئیشکردن و چوونە ناو ئەم میشەوە لە 2000ەوە دەستم کردەوە میشە ساژەر بەردەوام باشە کاک شاڵاو ئێوە لە دوکانیش کاتێک کە سەر چاکەن بێگومان ینی ئێستا دەلاکخانە وای لاتوە هەموو بابەت و هەواڵەکانی تیا بیستیت ڕۆژانە کە مشتری گێ بەلاتان پرسیاری لەکەن چەند گرینگە لە ڕووی کۆمەڵاتیەوە لەگەڵ ئەو کەسی کێتە بەردەستان جای مەزاتر لەگەڵ مناڵە لەگەڵ مناڵە بدوێی گاڵتە و گەپی لەگەڵا بکەی قسەی لەگەڵا بکەی بیدوێنی تاوەکو ئەو بار و ترسی کە هەیەی لە کاتی سەرچاکردن بە وردە وردەکەم بێتەوە وایە خۆی مناڵ هەموو مناڵێک قسەی خۆشی بۆکەیت یا جاری وایە دووبرا بە یەکەوەیەن هەوڵەیت لەبینیانە چالەنجێکەکە هێڵی بزانام کامیان لە پێشا سەران بۆ چاکەم دانەیەشانی تر یەکسەرەوەیتام ئەڵێ من چاشەکەم من چاشەکەم ئیتر وایان لەکەین ئەڵێن باشە دەی بزان ئەگەر کامتان عاقڵ بن کامتان لەسەر کورسێکە جوان دانیشتن ومانە سەر بۆ چاکیت زۆر باش داهێنانی ئەم قژەش لە دوای سەرچاکردن ئەوە زۆر زۆر گرنگە ڕەنگە زۆر کات ئەو دایک و باوکانەی کە مناڵەکانیان هێنن بۆ لای کەسانی وەکو بەڕێستان کەی بنەوە بۆ ماڵەوە زۆر بە جوانی سەر و قژیان داهێنراوە بەڵام ئیتر لە دواترا کە ئەو سەرا شۆرێ دواترە ترێت تۆ بۆی دابێنین تۆ ناتوانانی هێندە بە جوانی دابێنیتەوە زۆر گرنگە لە نان بۆ نانەوە و قەساب کوردەمێکا قسەی کردەوەیە بەس هینە ئێستا خۆشبەختانە لێرە شتێک هاتووە کە پێڵەن واکس باشە واکس دەتوانێت هەموو کەسێک لە ماڵەوە بەکاری بێنێ بۆ مناڵەکانی واکس شتێک نییە کە زعاج بێ بۆ قژەوە یعنی شتێکە یەکسەر کە ئەی لە قژەکە مجەفەی ناوێت مجەفەی ناوێت کە ئەی لە قژەکە بەشاناتوانی بۆی دابێنی یەکسەر ئەوەستێت پێویست بە مجەفە ناکە ئەمەش تۆزێک لە بارگرانی خەڵکی کەم کردوەوە چەندێکمان ماوە تەنها دوو دقەمان ماوە تەواو ئەبین لەو دوو دقەیە کاک شاڵاو یان لەم دوو دقەیە ناتوانین هەمووی تەواو بکەین بەس ئەتوانین شتێک بینە دەسەوە بۆی بزانین ستایلەکە چۆنە یان ئەگەر مجەفەکەی پێویستە بۆی بکەین زۆر باشە باشە ماشەڵڵا وڵا هەراوەش زۆر جوانە من حەزمەکەی قژەماوە بە کوڕی جوان بەدڵتەوە ستایلە ئەمە پێڵێن سپایک ئەمە پێڵێن سپایک ئەوەیە کە بەڵام سپایکمانەیە بۆ سەرەوە سپایکمانەیە بۆ خوارەوە ئەم سپایکە بۆ خوارەوە یعنی ئەم شێوازە بۆ خوارەوەیە باشە ئەگەر کاتت ئەوێ ئێمە وچانێک وەرەگرین تەوەری دواتر بەردەوامە بین لەگەڵیا لە ناوە تۆ توانیت ستایلەکەمان بۆ تەواوەتی بۆ تەواوکەی باشە بەلەش مەکە زۆر شتێکی باشە بێ زۆر شتێکی باشە بێ گەرەو دەفەتە بم بە من زۆر باشە دیارە ویستم پرسیاری ئەوەش کەم ینی مەقەست و ئەمەشینانی کە بەکارێت ئەمانی بۆ سەرچاکردن جیاوازی هەیە لە کاری دەلاکیە لەم دوو جۆریانە بە هەردووکی بەکار بێ خۆی مەچینە زیاتر بۆ بەشی خوارەوەی قژ بەکارێنین مەقەستیش بۆ بەشی سەرەوە بەکارێن باشە دەلاک ناوە بەس مەقەس بەکاربێنێ دەلاک ئەمڕۆ خۆی هەندێک قژ هەیە هەندێک ستایل هەیە بەس مەقەسی تیا بەکارێ ئەویش ستایلەکە ئەو ستایلانەیە کە قژەکە زۆرە باش یعنی حەز ناکا کورتی کات هەستا کردوەکو کاک شاڵاو ئاوە بوزانە قژی یەکێکە لەو پیشانی کە زۆر ئارەزومە فێری مناڵە جوانە بینیم بزانین گەیشتۆ بەکوێ کاک شاڵاو ئەمڕۆ لەلامان بوو وەکو یەکێک لە دەلاکەکان هەم باسمان لەوە کرد منداڵ
چۆن ئەو وای لێ بکەین چێتە سەر کورسی دەلاکی و خۆش لە مناڵیە کێشەوە دەبووە ناتەناڵی باوکم بەرناڵی سەرتەنەکە لەسەر تەنەگە بابوو تەنەگە ڕۆنەکانیان دانا بۆیان سەر چاکردی یان دەلاکەکان دەستیان ناگەیشتەوە بە مناڵ تەنەگە ڕۆنیان دانا طبعا گریانی مناڵ لە کاتی دەلاکیا زۆر زۆر هەم بۆ دەلاکەکە ناخۆشان بۆ دایک و باوکەکەم بۆ دانیشتون زۆر کاک شاڵاو چی ماوە ئێستا هەموو قژەکە تەواو بووە هیچ شتێکی ئەو تۆی نەماوە بەڵام ئەوە ماوە بەس بۆی دابێنین و هیچ شتێکی تەمان جڵ بەکاربێنین چی کرێمێک بەکاربێنین لەگەڵ ئەمە واکسە بەکاری هێنین باشە شێوازی قژەکەی دیکۆرێکی بۆ دروستەکەین کە بۆی بزانین کە ئەم سپایکە چۆنەوە سێت ماشەڵام کوڕە خۆزە کوڕی خۆ زۆر جوانە ستایلەکەی خۆت بەدڵۆنیە مۆدێلەکەی چی پێڵێن ناوی هەیە کاک شاڵاو مۆدێلەکە خۆی سپایکی پێڵێن سپایک واتە تاڵتاڵکردنی قش بەڵام ئەم سپایکەی ئێمە تۆزێ کەپسمان کردووە بۆ ئەوەی کە خۆش دابێت بۆ مناڵان زۆر باشە دەستە خۆش بە کاک شاڵاو سپاس بۆ تۆ سپاس بۆ ئەو کوڕە جوانە کە ئەمڕۆ لە پرۆگرامی ڕۆژێکی نوێ لەگەڵمان بوو دەستە خۆش بە دووبارە زۆر زۆر جوانە ستایلەکەی ئەرکتان کێشاکە ئەمڕۆ هەم ئەم ستایلە جوانەمان خسەڕ و هەم باسیشمان لەوە کرد